بجاردنی سەرۆکی هەرێم و پەرلەمانی کوردستان. کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی هەرێمیش دەڵێت سەرجەم ئامادەکاریەکان تەواو کراون. ئەوکات بەشێک لە حزب و قەوارەکان بەگومانن لە بەڕێوەچوونی هەڵبژاردنەکان لەوادەی دیاریکراودا و تەنها کاندیدێکیش بۆ سەرۆکی هەرێم خۆی پاڵاوتووە، ئەویش کۆمیسیۆن قبوڵی نەکردووە، بە هۆکاری نەمانی کاتی خۆپاڵاوتن ڕەتی کردۆتەوە. هەرچەندە کەمتر لە 20 ڕۆژ ماوە بۆ ئەنجامدانی هەڵبژاردنەکانی پەرلەمان و سەرۆکایەتی هەرێم، کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنی هەرێم دەڵێ ئامادەکاری تەواو کراوە بۆ بەڕێوەچوونی پرۆسەی هەڵبژاردن و هیچ بڕیارێک لە ئارادا نیە بۆ دواخستنی. سەرباری کۆمیسیۆن هەموو حیزبانەی دەتوانن بچنە کێبرکێوە دەڵێن خۆیان ئامادە کردووە بۆ بەشداریکردن لە هەڵبژاردنەکان کە بڕیارە ڕۆژی یەکی مانگی داهاتوو ئەنجام بدرێ. ئەمە هەموو ئامادەکاری خۆمان دەکەین، ئەمە ئیشی خۆمان دەکەین. ئەوزا ئەمە عیلاقەمان نیە چێ تەرجی دەکەین، ئەمە نارێن تەرجی، ئەمە ئیشی خۆمانە. بۆ سەرۆکی هەرێم تا ئێستا تەنیا بزووتنەوەی گۆڕان کاندیدی هەبووە کە ئەویش محەممەد تۆفیق ڕەحیمە، بەڵام کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن کاندید بوونی ئەوی قبول نەکردووە. ژووری هەڵبژاردنەکانی بزووتنەوەی گۆڕان دەڵێ تا ئێستا کۆمیسیۆن بەڕەسمی وەڵامی نەداونەتەوە بۆ ڕەتکردنەوەی کاندیدەکەیان. ئێمە بەپێی ڕاگەنراوی ژمارە 18 کۆمیسیۆن کە سەی 9 بۆ سەیدی دیاریکرد بوو بۆ خۆتۆمارکردن یا خۆپاڵاوتنی کاندیدەکان، ئێمە لەوادی دیاریکراوی خۆیان کاندیدەکەی خۆمان تەقدیمی کۆمیسیۆن کردووە و کۆمیسیۆن لە ڕۆژی تەقدیمەکەەوە 4 ڕۆژی لەبەردەستایە بۆی وەڵامی ئێمە باتەوە. تا ئێستا کۆمیسیۆن بەڕەسمی وەڵامی ئێمەی نەداوەتەوە کە ئایا کاندیدەکەمان پەسەند کراوە یاخود نا. شارەزایانی هەڵبژاردن و بەشێک لە حیزبەکانیش بەگومانن کە هەڵبژاردن لەو وادەی دیاری کراوە بکرێ، چونکە کاتێکی زۆر کەم لە بەردەم کۆمیسیۆن و حیزبەکان داماوە هێشتا یەک کاندید هەیە بۆ سەرۆکی هەرێم کە ئەمەش نیشانی دەدا حیزبە سەرەکیەکان بەتایبەتی پارتی و یەکێتی ڕشت نین لە سەر ئەنجامدانی هەڵبژاردن. مەسەلە ئیرادەی سیاسیە. ئێستا ئیرادەی سیاسی چەند هێز و لایەنێکی سیاسی لە هەرێمی کوردستان بۆ ئەوەی هەڵبژاردن نەکرێت، چونکە مامەلە لەگەڵ شکست و بردنەوە و دۆران دەکەن. پێیان وایە ئێستا لە بەرژەوەندیدانیە، بلایەکەی تر پێی وایە ئێستا لە بەرژەوەندیدایە. بۆیە بەتسەوری من ئەمە شکالێتێکی گەورەیە کە خۆی ئیرادەی سیاسی ئەوەی کە کاریگەری لەسەر کۆمیسیۆن دروست دەکات کە بۆ نمونە هەڵبژاردنی سەرۆکایەتی هەرێم ئەنجام نەدرێت لە 2011 و ئەوەش درێژە بەمانەوەی سەرۆکی هەرێمەدا، لە بەرامبەریش پەرلەمانیش دوا بخرێت. لە ناو حیزبەکاندا یەکگرتووی ئیسلامی تێبینی لەسەر تۆماری دەنگدەران هەیە و دەڵێ ناکرێ بەو سیستەمەی بۆ ریفراندۆم پەیڕەو کراوە لە هەڵبژاردنی پەرلەمان و سەرۆکی هەرێمیشدا پەیڕەو بکرێ، بۆیە خوازیارن لیستی تۆماری دەنگدەران پاک بکرێتەوە لەو کەموکوڕیانەی هەیەتی. من لێت ناشارمەوە ئێمە مؤشیرات وا دەبینین کە هەڵبژاردن لەو تەوقیتێک کە دانراوە 2011 ئەستەمە بکرێت، لەبەر ئەوەی کە ئێمە لەبەردەم وەزعی سیاسی نوێداین، لەبەردەم ئەم وەزع سیاسی وەزعی قانون نوێ دەخڵقێنێ و کۆمیسیۆن وەکو پێویستە ئێستا هەنگاوەکانی زۆر جددی نین. ئێمە هەست بەوە دەکەین کۆمیسیۆن هەنگاوەکانی زۆر جددی نیە. دوای ئەوەی هەریەکە لە سەرۆکایەتی هەرێم و سەرۆکایەتی پەرلەمان بانوسراوی فەرمی داوایان لە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی کرد ئامادەکاری بکەن بۆ ئەنجامدانی هەڵبژاردنەکانی سەرۆکایەتی هەرێم و پەرلەمان. کۆمیسیۆنیش دوای چەندین کۆبوونەوە بڕیاریدا لە ڕۆژی 1 یانزەی 2017 هەڵبژاردنەکانی پەرلەمان و سەرۆکایەتی هەرێم بەڕێوە بچن. یاش قادرێن ئارتی هەولێر. ماوەی دەڕۆژە گەشتی نێودەوڵەتی فڕۆکەخانەکانی هەرێم.